ئێرە گۆڕستانی مەسیحیەکانە لە خانەقین. گەرچی لە ئێستادا ئەو شارە تەنها یەک ژنە مەسیحی تێداماوە، بەڵام کڵێسا بێنازەکەی خانەقین و وێنەی خاچی سەر گۆڕەکان دەرخەری ئەوەن کە ڕۆژگارێک ئەم شارە ژمارەیەکی زۆر مەسیحی تێدا بووە. فەرمان مەسیحیم، بەڵام ئەمە ئەرمەنی زیاتر، ئەوەتەوە ئەرمەنیش لەسەری نووسراوە، ئەو عەلامەی سەلیبەکە ئەوش خەتی ئەرمەنیە. مەسیحیەکان کە لە ساڵانی بیستەکانی سەدەی ڕابردوو چوونەتە خانەقین و لە کۆمپانیەکاندا کاریان کردووە، بەڵام فشاری ڕژێمی بەعز تا کۆتایی هەشتاکان بە تەواوەتی لەو شارە سڕینیەوە و ئێستا تەنها گۆڕەکانیان وەکو یادگاری بۆ دانیشتوانی خانەقین بەجێماوە. ئەو کە حەزم بەعز هات و تەعریف بە تایبەتی تەعریف خانەقین دەست پێکرد، ئەوانیش هێواشەواش محارەبەکران ئەرمەنیەکان لەگەڵ ئێمە نەقڵ بوونە. مجموعه ارمنی ما مستخو ما نقل کنین برو باشور برو سبا و حلو او ناوا ارمنی کان شغل ما نبون. الوزیه سیاسی کان کله سرتای سدی رابردو و تا امرو لعراق بردوامیان هيا بزیان بو سر پیکاتو کمینه آینه کان شکاو تو بتایبت او روداونه خریکه مسيحي وكو كمينه کی آینی لعراق دسرنوا. كما معلوم بين عدد المسيحيين بالعراق وقت دیار جمار مسیحی کان لعراق پی سای 2003 نزدیک میلیون و 550 هزار به 2 میلیون کس بود. بلام لیستاد نزدیک 500 هزار کس نو دابج بودن ناوچکان عراق دا وکو بغدا و موسل و کرکوک و حرم کردستان. روداوکانی سده رابردو کتایی بسردمی جولکش لعراق هینا هر بویا لیستادا هیچ جویک لناوچکیش لسرکان نماوا، بلام هشتا جیدستیان لو ناوچانه نسراوتاوا. ئەم باخە لە سەردەمی جوولەکەەکان لە خانەقین ئەو سەردەمە نازانم باسی پەنجاگانە چلەکانە وەها دەرکران و ئاوارەکران لەم شارە دەرچوون. ئەم باخە بە ناوی جوولەکەیەکە ناوی سنگ و بیە، چۆن ئەوەی فلکەی کردی گۆرەپانی کردی لە ناو شاری خانەقین بە ناوی کردی نازانم کێی کردی پیاڵێن، هەم یەهودیە، زۆربەی یەهودیەکان خاوەن مڵک و باخ و ئەوانە بوون لەم شارە. لە سایەی ڕژێمی بەعزدا تەنها کەمینە ئاینیەکان نەسراونەتەوە، بەڵکو کار بۆ سڕینەوەی کەمینە نەتەوایەتیەکان و گۆڕینی دیموگرافیای ناوچەکانیش کراوە. ناحیەی جەلەولا یەکێکە لە ناوچە کێشە لەسەرەکانی پارێزگای دیالە، تا ناوەڕاستی ساڵانی هەفتاکانی سەدەی ڕابردوو کورد زۆرینە بووە تێیدا، بەڵام بەهۆی سیاسەتی تەعریب و تەرحیلەوە ئێستا ڕێژەی کورد بۆ نزیکەی دەلە سەددا بەزیوە. لە ناوچەکانی کەرکووک و سەلاحەدینیش هەمان سیناریۆی جەلەولا دووبارە بوونەتەوە. هەروەک تورکمانەکانیش گلەیی ئەوە دەکەن کە گۆڕینی دیموگرافیا زیانی بەوانیش گەیاندووە. بەڵام بەداخەوە، یعنی گۆڕینی سیستەم لە عێراق بە زۆزوو گۆڕینی سیستەم زەرەرێکی زۆری بە تورکمانەکان داوە، بەڵام دەربارەی سڕینەوەی نەتەوە ئەوە مەحاڵە، یەک تورکمان ما بێت هەر تورکمان هەبوونی هەیە. هەرچەندە ڕژێمی بەعز ڕووخاوە، بەڵام هێشتا زەخت و زۆری سەر کەمینە ئاینی و نەتەوەییەکان بەردەوامیان هەیە. ئەو فشارانەی لە ڕابردوودا لەسەر یەهودی و مەسیحیەکان هەبووە خەریکە بەسەر کاکەییەکانی باشووری کەرکووکدا دووبارە دەبێتەوە، بەتایبەت لە کۆی چواردە گوندی کاکەیی نشینی باشووری کەرکووک تەنها چوار گوندیان بە ئاوادانی ماونەتەوە و بەردەوام هێرشیش دەکرێتە سەریان. خۆپیالێکی دەوڵەتیە لەسەر ئێمە لەبەر ئەوەی ئایانەوێ منتەقەکە چۆڵ بکەن. منتەقەکە ئێمە منتەقەیەکە حدودین لەگەڵیانە، ئەگە بێت و ئێمە چۆڵ کرد بە هەموو کوردستانەوە ناتوانم دیهاتانە بخۆ ئاوەتان بکەنەوە. زەخت و زۆری سەر پێکاتەکان گەرچی ناوچەکانی پێ چۆڵ کردوون، بەڵام هێشتا شوێندەسیان بۆ مێژوو ماوەتەوە و نەسراوەتەوە. ئەوەک باسەکرێ یەکێ لە بەتەمانەکان باسیە کرد، ئەیوت قەت لە بیرم ناچێ، یاوەرانی موسینم کرد هەراوشتە ماڵێنەوە ئەوەتەنی ئەوە ماڵیانە لە لامان دیارە لەسەر قەبرست نیزە قەبرستانە. ئەڵێ کە دەرچووی سەرم کرد مەجموعەیە یەهوداتون پیا و ژن و مناڵ ئەگرێن بەسەر قەبرەکانێن، تاو چەند خێزانێک ما بوو دە 15 خێزانی تاوا ئەڕۆیشتن دیبیانی ئەڕۆنەتەوە ئەمڕۆ ئەڕۆن، وتی دەستیان کردە گریان شیوەنێک و خۆمان، ئەوانش وەکو خانەقین وکو لە منتقەی خۆمان، وتی و کارێکیان کردووە هەموو هەر کەسێ سەیری کردونەوە ئەوانش گریانیان هات بۆیان، چونکە دیتەوە خەور مناڵیانە کەسیانە بێجێتی دێکجەتە نیان بینن فعلن. گەورەترین گرفتی کوردەکان ئەوەیە تەنها ناوچە کێشە لەسەرەکانیان پێچۆڵ نەکراوە، بەڵکو واتنی داعش و ڕووداوەکانی دوای ساڵی 2014 وای کرد عەرەبێکی زۆر لە ناوچەکانی ناوەڕاستی عێراقەوە ڕوو لە سێپارێزگا کوردنشینەکە بکات و لە ئێستادا ژمارەیان لەو سێپارێزگایەش زیادی کردووە. ئەمەش بۆ کوردەکان مایەی مەترسیە. دڵشاد ئەنوار، دەنگی ئەمریکا، کەرکووک.